ڕۆژهەڵاتی پڕ لە برین و پڕ لە سووتانم، چاوەڕێی هەنگاوی ئێوە بوو. ئەی ڕۆڵە چاونەترسەکانم. بەخێربێنەوە بۆ باوەشی دایکەی هەڵۆکانی شاخ، خۆڵ و تۆزی سەر جەستەتان لادەبات ئاخ و داخ، ئێوە بوونە ڕێبوار و منیش بوومە چاوەڕێ، خاکی وەتەن بۆ هەنگاوەکانتان بوو بە شارێ. ئەمشەو چوارچیرا و شاهۆ یەردەنگ هەڵدەبڕم، سەنگەرەکان بە بۆنی باروت و دەنگی ئێوە دەخڕن. ئەو سنوورەی دایان ناوە لە بنەڕەتدا هەر نییە، خاکی ڕۆژهەڵات تینووی تفەنگی شانی ئێوەیە. بەخێربێنەوە ئەی پێشمەرگای نانی سەرخوانمان، ئێوە دەبنە پارێزەری شەرەف و شکۆنانیمان. هەر بستێکی ئەم خاکە بۆنی شەهیدی لێدێ، هەر گوند و شارێکی ئێمە چاوەرێیە چاوەڕێ، لە دڵی نیشتماندا بوونە مۆمی داگیریرسە و ڕۆژهەڵات زیندووە بەهێز و ڕەوتە و.